ئێمە دایان کارەساتمان بەسەر هاتووە هەروە ڕۆشتووە و کەس ئێستا باسی شیناکە و چونکە دیکۆمنت نەکراوە. ئەم کارەساتە لە دوو خڕمانتو ڕوویدا هەموو تاوانەکانی جەنگی تێدا ئەنجام دراوە بەداخەوە و ناوی ئەو پرۆسەیی کە ئەم تاوانانی لە بە ئەنجام هات ناوی نراوە پرۆسەی سەپاندنی یاسا لەلایەن حکومەتی عێراقیەوە، بەڵام لە دوو خڕماتوو یاسایان سەر بڕی، لە دوو خڕماتوو خەڵکیان سەر بڕی، لە دوو خڕماتوو خەڵکی بێتاوانیان شەهید کرد، لە دوو خڕماتوو دەستدرێژیان کردا سەر ئافرەتان بەداخەوە. ینی ئەو وێنانەی کە بینیوتانە بەشێکی کەمی لەو مەینەتیە گەورەیە لە شاری دوو خڕماتوو ڕوویداوە. دەیان چیرۆکی نهێنی هەیە لە کاتی گەڕانەوەی ئاوارەکانە ئەوانە دەرەکەوێت، چونکە لە ئێستادا ئێمە ئەم وێنانە لەلایەن خەڵکێکی خۆبەخش هاوکارمان بوونە و لەلایەن کامیرەی نهێنی و چوونەتە شارەکە بۆمانیان گرتووە. حکوومەتی هەریەم لەسەر هەر بابەتێک مفاوەزاتەکە ئەبێت بابەتێکی تایبەت بێت دوست خڕماتوو، نەبێتە کەیسێکی قوربانی لەسەر مفاوەزاتەکانی ئەوانش. ئێمە ئەوەش بەوان ئەڵێن حکوومەتی هەریەمیش تاوانبارە. ئێمە تاوانەکە ئەخینە سەر ئەستۆی حکوومەتی هەریەم، لەبەر ئەوەی ئێمە لە 25 مانگا هەموو مانوتمان بەڵێ بەسەر بەخۆی، بەڵام سەر بەخۆی سەرمانی خوارد.